سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم بووینەوە میانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆش لە ناحیەی عەربەتین، دەمانەوێت گفتوگۆ بکەین دەربارەی ئەوەی تۆی هاوڵاتی ئەگەر منداڵەکەت هەڵەیە بکات ئایا بە ئامۆژگاری ڕووبەڕووی دەبیتەوە یان بە توندوتیژی؟ ئەگەر منداڵەکەت سەرپێچێکی فەرمانەکانی تۆ بکات تا چەند دائەنیشیت وەکو دڵسۆزێک بە ئامۆژگاری ئەخەیتە سەر ڕێگای ڕاست یاخود بە پێچەوانەوە بە توندوتیژی و بە لێدان و بە ئازار پێگەیاندنی ئەتوێ بیخەیتە سەر ڕێگای ڕاست؟ کامەیان سەرکەوتووترە بۆ پەروەردەکردنی منداڵێکی باش، بۆ پەروەردەکردنی منداڵێکی دەروون تەندروست، توندوتیژی یان ئامۆژگاری؟ ئێوەی بەڕێز بینەرمان بن با بزانین پەیامەکانی هاوڵاتیان چۆنە و بە چ شێوەیەکە. فەرموون. بەڕێزت پێت باشە مناڵ بە ئامۆژگاری پەروەردە کرێت یان بە لێیان و تونوتیژی؟ بە تاکید بە ئامۆژگاری، بە لێیان هەر هیچ وەرناگرێ. بە لێیان هەر هیچ وەرناگرێ، ئیلا بە ئامۆژگاری نەبێ، بە قسەی خۆش ئەونەی کە پێ دەکرێ. هیچ کامیان هەبووە کە ڕۆژە ڕۆژان هێندە بێزارە بکات، هێندە لاسار بێت کە تۆ لێیانی لەگەڵا بەکار بێنی؟ وەڵاهی بێتاقەتیشیان کردووم، بەڵام وەکوو لێیان نا. مەبەستمان جۆرە لێیانێکی ئاگادارکردنەوە نەک لێیانێکە ئەیسانی دایک باوکەی بەداخەوە. لێیانێک کە بێتاقەتی بکەم و بچێ بۆ ماڵ مامۆی و خاڵۆی ئەوانە نا. مەبەستم ئەوەیە منیش. منیش ئەوە. یانێ نا کە توند و تیژی لەگەڵ بەکار بێنی بە ئاسەواری جەستەیەوە دیار بێت. بە تاکید بە تاکید. نا وەڵا بە قەت ناڕەحەتم نەکردوون یانی ئەوەی کە وام لێ کردبێ و ماڵی جێهێشتبێ. باشە ئەگەر مناڵێک توند و تیژی لەگەڵا بەکار بهێنرێت بەردەوام دابڵۆسێنرێت بەردەوام لێی بدرێ پێت وایە لە ڕووی دەروونیەوە چۆن گەورە بێت؟ وەڵا بە تاکید دایم خەمۆکی ئەبێ و دایم بێتاقە دەبێ و دایم لە ناو ڕەفیق و هاوڕێکانیا ئەوە نابێ یانی گۆشەگیرە بێ دایم. لێرەوە پەیامت چیە بۆ دایکان و باوکان؟ وەڵاهی بە توندوتیژی مناڵ بەخێو مەکەن و گەورە مەکەن هاوکاریان بکە ئەونەی کە پێیان ئەکرێ. باشە پێت وانیە هەندێ مناڵ هەیە خۆی هەر سروشتی وایە لاسار بێت بە ئامۆژگاری قسە وەرناگرێ ئەبێ هەندێ جار تۆزێ زبر بی لەگەڵیدا. بە حوکمی ئەوە کە تۆ گەورە گەورەی ئەویت ئەبێ ئەونە ئاگا لێ بێ تاکو بە کەڵکی کۆمەڵ بێ بە کەڵکی ئەوە بێ کە سبەینێ بچێتە ناو کۆمەڵ. ئەگەر منداڵەکەت هەڵەیە بکات ئایا بە ئامۆژگاری ڕووبەڕووی دەبیتەوە یان بە توندوتیژی؟ بە لێیان هەر هیچ وەرناگرێ ئیلا بە ئامۆژگاری نەبێ بە قسەی خۆش. ئێمە گەر نەوەکانمان لە مناڵیەوە بە جوانی پەروەردە نەکەین دوایی لە کە گەورە بوون کۆمەڵگایەکی سەقەت بەرهەمەیەنین. هیوادارم توندوتیژی بەکار نەیەنن مناڵەکانیان بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی جوان پەروەردە بکەن. محاوەلەشم کردوە دائیمەن ڕاستگۆ بم لەگەڵی. هەر لێی بێیت ئەو هەر ڕقلەسوورە بێت. کچ و کوڕ ئێستا بڵێم هەر هەموویان بۆ بێن بە ڕاکردن بۆ ئێرە بێن؟ هەمووی شەوانە ئاوا بڵێین لە دەوری دوانزە ساڵ و سیانزە ساڵ و ئەوانە لەو بلیارانە ئەیان بینی ئەمە قەزیەکە چییە؟ بە توندوتیژی مناڵ بەخێو مەکەن و گەورە مەکەن هاوکاریان بکە ئەونەی کە پێیان ئەکرێ. منداڵەکانت ئەگەر سەرپێچێکی فەرمانەکانی تۆ بکەن یان بۆمنە هەڵەیەکیان هەبێت ڕاشکاوانە پێم بڵێی بە ئامۆژگاری ڕووبەڕوویان ئەبیتەوە یان بە تونوتوژی لێیان؟ دیارە پەروەردەی مناڵ شتێکی زۆر گرنگە چونکە کۆمەڵگا لەسەر پەروەردە دروست دەبێت ئێمە گەر نەوەکانمان لە مناڵیەوە بە جوانی پەروەردە نەکەین دوایی لە کە گەورە بوون کۆمەڵگایەکی سەقەت بەرهەمەیەنین بۆیە هەموو مرۆڤ هەڵە ئەکا مناڵ هەستی ئەوەی نییە کە ئەو کارە ئیکا هەڵەیە یا ڕاستە ئەگەر هەڵە بوو تۆ تێگەێنی ئەو هەڵەیە چۆن بۆ ڕاستەکەیتەوانێ پێی بڵێ ئەم کاری کە کردوتە کارێکی هەڵەیە بۆی جایەکتر دووبارەی نەکاتەواتێ دیارە هەڵش تا هەڵە کەوتووە هەندێک حاڵەت هەیە گە مناڵەکە حاڵەکە زانی زۆر زەقا ئامۆژگارێکی بەڵام ئوسلوبی ئامۆژگارەکە ئەگەر تۆزێک تونگی تیا بێت نەک لێدان مەبەستم لێدان نییە بۆ ئەوەی دوبایی نەکاتەوەێ ئێمەی باوک و دایک پێویستە لەسەرمان منداڵانمان بە ئامۆژگاری پەروەردەکەین بە تێگەیاندن بێ بۆ ئەوەی لە دواڕۆژە نەوەیەکی باش بەرهەم بێنین بۆ ناو کۆمەڵگا. باشە هەندێ دایک و باوک هەیە ئەڵێ وەڵاهی ئەوەندە ئامۆژگاری منداڵەکانم کردووە چی لێ بکەم ئامۆژگاری وەرناگرن ناچارم کە لێیان بەم پێت وانە لەم حاڵەتەی هەندێ جا منداڵەکانیش هێندە لاسارن کە لێیانەکە مسۆگەرەکەن بۆ خۆیان. خۆی هەموو لێدانێک ڕەدفعلی مناڵەکە بۆ تۆ هەیە یانی مناڵ چۆنە لە کوردەواری خۆمان ئەڵێ سیواییەتەوە بە لێدان بەڵام تۆ. هەتا بتوانی ئامۆژگاری بکات، تەنها زمانی شیرین، زمانی خۆش، وتەی جوان چارەسەری کێشەی مناڵەکە ئەکەن نەک لێدان. هەموو لێدانێک مناڵەکە کاردانەوەیەکی ئەبێ بۆ تۆ، بۆ نمونە خۆشی ناویت، بۆ نمونە لە ڕقی تۆ دووبارەیە کاتەوە ئەو ئیشەی کە کردوویتی. لەبەرئەوە من هەمیشە لەگەڵ ئەوەیام منداڵ بە ئامۆژگاری باوک و دایک چەنە نەفەس درێژ بن، مناڵەکە لە ئەنجاما مناڵێکی باشیان لێ دەرەچێ و مناڵێکی بە پەروەردە و ڕێک و پێک بۆ کۆمەڵگا. باشە جەنابت لەو حەو منداڵەیە کە پەروەردە کردوون هیچ مناڵێکیان هەبووە هێندە لاسار بێت هێندە ئازار بدات کە کار بگاتەوەی لێیان بەی؟ ناڵێم مناڵ من ناڵێم لێم نەداون بەڵام لێدانەکە لێدانی بەسیت بۆ نمونە زۆر ناڕەحەتت کا بە هێواشی زلەیەک یان گوێیەکی ڕاکێش یان هەڕەشەیەکی لەکەی ئەوەندە ینی لێدانێک نا کە بگاتەمەوەی جەستەی مناڵەکە عیبارکەی یان شوێنێکی وا ئازاری پێ بگەێنی مناڵەکە دوای کاریگەری هەبێ لەسەر جەستەی یان باری دەروونی تێک بێ بەڵێ. قسەکە جەنابت جوانە زۆر جار بەدەست بەڕاستی هەندێک دایک و باوک هەیە ئەڵێ لە دوژمن ئەدات یان بۆ نمونە ئەڵێ مناڵەکەی تاوانێکی ئێندە گەورەی کردوە کە شایانی لێخۆشبوون نییە کارەگاتەوەی بە سۆندە لێی بات یاخود ئەی بە سووتاندن داخێکا بۆ نمونە ئەمانە هەیە کارێکی هەڵەن وایە؟ من قەناعەتم وایە باوک و دایک نییە دڵی ئەوەنگە گەورە بێت مناڵەکە هەرچێک بکە هەر بە نەرمی بێت حاڵەتی هەیە تۆ پێویستت هەیە تۆزێ زمانێکی تونگ بەکاربێنی لەگەڵێ بەڵام نەگاتە ئەوەی کە مناڵەکە عەیبارکەی لە ڕووی جەستەییەوە بیڕوخێنی لە ڕووی باری دەروونییەوە. باشە خوێندنەوەی دایک و باوکیش بۆ منداڵەکە گرنگە ئیستا هەندێ منداڵ هەیە بە ئامۆژگاری لەوانەیە بێتە سەر ڕێگای ڕاست بەس هەندێ مناڵ هەیە وا پێویستە کە کە تۆزێک زبر بی لەگەڵی وا نییە؟ من ئێستا هەمە لە هەردوو بابەتەکە هەمە بە دوو قسەی خۆش دائەنیشێت هەشمە زۆر بزێوە ئەگەر هەڕەشەیەکی تونگی لێ نەکەم یان هەندێ جار ئەگەر گوێ ڕانەکێشم بەڕاستی یان با بڵێن بە هێواشیەک بە حاسەبەیەکی وای نەکەم بە گۆم ناکە یاخیە ئەوە تەبیعەتی مناڵەکە وایە خۆی مناڵ هەیە خۆی بزێوە مناڵی هێمن و لەسەر خۆیە بۆیە تۆ ئەبێ هەردوو حاڵەتەکەت هەبێ بەڵام من مەبەستم ئەوەیە ناحی پەروەردەیەکەی با زاڵ بێ بەسەر لێدانە یەکی بەڵام لێدانەکە ئەگەر گەیشتە ئەوەی کە ئیتر تۆ تەحەمولت نەما نەگاتە ئەوەی مناڵەکە عەیبارکەی. پێویستە لەسەر دایکان و باوکان ئامۆژگاری مناڵەکانیان کەن چ لە دەرەوە چ لە ماڵەوە ڕێنمایی کردن بۆ پەروەردە کردن ڕێنمایی کردن لە هاندان لە ڕووی مەکتەب و دراسە و قوتابخانەوە و شێوازی چۆنی یاری کردن و پاک و خاوێنی و ئەم وینەکانی ئامۆژگاری. جەنابت لە کام جۆرەیانی؟ لەو جۆرەیانی کە مناڵەکانت بە لێیان پەروەردە ئەکەیت یان بە ئامۆژگاری بەڵام ڕاشکاوانە؟ وەڵا بە تەئکید بە ئامۆژگاری. باشە لەو چوار ماڵەی کە هەتە تیانا هەڵنەکەوتووە زۆر جار بە ئامۆژگاری نیەتە سەر ڕێگای ڕاست یاخود بە گوێڕایەڵی تۆ نەبێت لێیانی لەگەڵا بەکار بێنی توندوتیژی لەگەڵا بەکار بێنی؟ لێیان نا بەڵام توڕەبوون هەندێ جار هەبێت وەکو لێیان نەخەیر. پێت وانیە سروشتی مناڵ هەندێکیان وایە هەندێکیان بە قسەی خۆش هەندێکیشان پێویستە تۆزێ زبر بی لەگەڵیا دوو جۆرمان نییە؟ دوو جۆرمان هەیە بە تاکید یەکیان هەر بەخۆی حەڕوکە زۆرە جوڵێ وەکو لاشە وەکو ئەوار چۆنێک پێڵی دانیشە یاخود ئەوە هەر ئەجوڵێت جۆرێکی تریشی هێمن و لەسەر خۆیە بە تاکید وایە. ئەگەر منداڵ لێی گەڕێیت بە دڵی خۆی ڕەفتار بکات ئامۆژگاری وەرنەگرێ و تونوتیژیشی لەگەڵا بەکار نەیەنی بۆی بێتە سەر ڕێگای ڕاست پێت وایە چ جۆرە مناڵێکی لێ دەچێت لە کۆتاییا؟ وەڵاهی مناڵێکی لێ دەرەچێ لە داهاتوودا مناڵێکی باش نابێ باش باش نابێت. کە ئەڵێم تونوتیژی مەبەستم ئەوە نیە خوانەخوازی سە هەندێ دایک و باوک هەیە بەداخەوە ئێمە دژی ئەوەین هەمیشە مناڵەکەی ئەچێ بە سۆندە لێ ئەیات یان بە ئاگر داخی ئەکات یان بۆ نمونە بە جۆرێ لە ئێدا ئاسەواری لیانەکەی بە جەستەیەوە جێڵ ئێمە ئەوە ناڵێن بەڵام لیانێکی بەسیت لیانێکی ئاگادارکردنەوە کە منداڵەکە ئاگادار کاتەوە لەوەی کە لاسار نەبێت مەبەستمە ئا ئەمەیە. بەڵێ بەڵێ بە تەئکید ناڵێم هەندێ جار تووڕە بوون پێویستە بۆ هەند شێوەی جۆری ئەو مناڵە وایە دەڕوا. پەیامت چیە بۆ دایک و باوکان؟ وەڵا پەیامم ئەوەیە دایک و باوک هەمیشە بەختەوەری مناڵەکانیان ئەوێ ئەو دایک و باوکانە هیوادارم توند و تیژی بەکار نێنن مناڵەکانیان بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی جوان پەروەردە بکەن. لەسەر ئەساسی ڕاستگۆیش پەروەردەی کەی تەربیەتی بخەیتە پێش هەموو شتێکیەوە. ئەو مناڵەو چەند ساڵە؟ تەقریبەن دوو ساڵ و نیوە. باشە. قسە وەرئەگرێت یانی گەشتەتە ئەوەی عەقڵی کە قسە وەرگرێ؟ بەڵێ بەڵێ. باشە لەم ئەو دو ساڵ نوێ لە مناڵەوە نەیاوە؟ بە هیچ شێوەیەک بەس لێ تووڕەبوونێک لێی تووڕە بووم وەک ئەوەی کە حەزەرێک بکا بترسێ کە گەورەیەکی هەیە ئەگینا لێم نەداوە نەخێر بە هیچ شێوەیەک بەڵام محاوەلەشم کردووە دائیمەن ڕاستگۆ بم لەگەڵی مەسەلەن پێم وتووە ئەوە مەکە ئەوەت بۆ ئەکەم کە وەعدم ماوەتی بۆم کردووە. پاداشت و سزا. هەردووکیانم لەگەڵا بەکارهێناوە بەڵام بە هیچ شێوەیەک لێدانی دوتیان نەبوو چونکە هی ئەوە نەبوو. باشە ئەگەر منداڵێک بە تونوتیژی پەروەردە بێ بە لێیان بە جۆرێک کە بەردەوام پیا بکێشرێت پێت وایە لە پڕۆسەی خوێندنا لە کاتی ئەوەی کە ئەچێتە قوتابخانەش پێت وا نییە بێ ئەم مناڵە بتوانێت مناڵێکی باش بێت لەناو کۆمەڵگادا لەناو قوتابخانەدا لەناو خەڵکیدا لەناو هاوڕێکانیدا کەسێکی دەروون تەندروست بێت کەسێ نەبێت کە بەردەوام لەوە بترسێ کە ڕەفیقەکەی کە مامۆستاکەی لێ نەداتەوە؟ بە تەئکید وایە، بە تەئکید تەئسیری لێدانی باوک و دایک یا ترساندن لەسەر مناڵ بۆ دەرەوەش تەئسیری تایبەتی خۆی ئەبێت لەسەری. ئەوەش ئەوە شتێکی زۆر ڕاست و دروستە. ئینسان مناڵ نابێ بەو شێوە پەروەردە بکا کە بیترسێنێ چ لە دەرەوە چ لە ماڵەوە. باشە پێت وانیە هەندێ جار. ئەبێ شێوە ئازادیەکی باتێ کە کە ئەو مناڵە هەست بەوە بکا بوونیەتی هەیە و هەست بەوەش بکا کە ژیانی ئازادیەکی تیایە بۆ خۆی کە پێوەی بەڕێوەی بچێ. وتم پێویستە مناڵ تەربیەتی لە پێش هەموو شتێکی بێ لە دوو ڕووە، لە ڕووی یەکەمەوە تۆزێک ئینسان زەبر و زەنگی هەبێ لەگەڵی وەکو ئەوەی کە بزانێ مەسولیەتێک هەیە بەرامبەری، لە ڕووی دووەمیشەوە هەتا بتوانێ بە ئامۆژگاری باشترە بە ڕەئی من. پەیامت چیە بۆ دایک و باوکان؟ پەیامی من بە دایک و باوکان ئەوەیە دایمەن هەمیشە ئاگایان لە مناڵەکانیان بێ، بە شێوەیەکی ڕێک و پێک پەروەردەیان بکەن لەسەر ئەساسی ڕاستگۆیی و لەسەر ئەساسی پاک و تەمیسی بۆ مناڵەکانیان. پێت وایە منداڵ بە تونوتیژی پەروەردە بێ باشە لێیانی لەگەڵا بەکار بێنین یان بە ئامۆژگاری؟ وەڵا بێگومان بە ئامۆژگاری بە توندوتیژی نابێت هیچ شتێ هیچ شتێ بە توندوتیژی نابێ وانە ئەبێ هەر بە شێوەیەکی جوان و بە شێوەیەکی ڕێک و پێک و پەروەردەیەکی دوو تەواو هەر بەونە. باشە مناڵەکان چەند ساڵن؟ مناڵەکانم ساڵێکن. یەکی ساڵ هەردووکیان دوانن خوا لێت نەستێنێ. سپاس دەکەم. باشە قەت بیرت لەوە کردووە ڕۆژە لە ڕۆژان تون و دیژان لەگەڵا بەکار بێنیت؟ نەخێر نەخێر بە هیچ شێوەیەک. هەندێ مناڵ هەیە سروشتی وایە خۆی هەر لاسار و زۆر بە جوڵەیە بە ئامۆژگاری چارەسەر نابێت ئیلا ئەبێت تۆزێک زبر بی لەگەڵیدا جار جارێک دەردی کابرا ڵە زلێکی میهرەبانی لێ بەی لایەنێکی وا نا کە ئاسەواری بەسەر جەستەوە جێ بێڵ لایەنێکی وا نا کە وەک بەڕێزێک پێش تۆ ئاماژەی پێ کرد وتی لایەنێک لێی بەم کە نەیە تۆ بچێ ماڵی ما بچێ ماڵی خاڵی ئێمە لەگەڵ ئەو جۆرە لایەنانەین دژی ئەوەین ئەوە توندوتیژیەکی زۆر خراپە بەڵام لایەنێکە ئاگاداری کاتەوە لەوەی کە تووشی هەڵە نەبێ. بەڵێ ڕاست دەکەی بەس ئەو مناڵە تا تەمەنێک نەکاتەوە ناتوانێت بە هیچ شێوەیەک لێی بێ وایە ئەو مناڵە مناڵ کەوتە مناڵ ئیتر هیچ شتێ نازانێت بێگومان ئەگەر بزانێ وا ناکات ئەگە بزانێ لاساری ناکات مناڵ ئەبێ بە شێوەیەکی جوان لەگەڵی هەڵسوکۆکێ بە شێوەیەک هەڵسوکۆتی لەگەڵا بکەی کە پەروەردەیەکی باشی بیتێ. هەندێک دایک و باوک هەیە ئەڵێن وەڵڵاهی ئەوەندە ئامۆژگاریمان کردووە دەممان سلاک بووە لەگەڵی دەممان سواوە لەگەڵی ئیلا هەر بێ لیانەکە بخوا ئەمجار ئیسراحەت ئەکات هۆکاری ئەمە چییە؟ شێوەیەک لەگەڵ لیانا نیم لەگەڵ مناڵە بە هیچ شێوەیەک مناڵ هەتا وەکو نێ بە شێوەیەکی جوان پەروەردەکەیت و بە هێمنی لەگەڵیا بجوڵێیتەوە باشترە من بە شێوە لەگەڵیان نیم. لێرەوە پەیامت چیە بە دایکان و باوکان؟ وەڵا پەیامم ئەوەیە بە شێوەیەکی هێمنانە بە شێوەیەکی جوان پەروەردەیان کەن بە قسەی خۆش ئەو مناڵە هیچ نازانێت ئیتر بەلیان نابێت چکا ئەو هەر لێی بیت هەر لێی بیت ئەو هەر ڕقەسوورە بێت وایە نابێت دەبێت بێگومان بە شێوەیەکی جوان پەروەردەیەکی نابێت بەلیان و بە توندوتیژی لەگەڵیا بجوڵێتەوە. کە مناڵ هێندە لێت دا هێندە ئازارت دا دوای ڕەد فعل دروست ئەبێ ئەویش لەوانەیە ڕقی لێت بێت خۆشی نەوێیت. بێگومان وایە بێگومان وایە مناڵ هەست زوو هەست بە هەست بە شتەکان قینەبەرایی دروستێ بە لە لایەوە بێت تۆش بەش زۆر کەس لێ بیستنە وەڵای قەت لە ژیانمە دایک و باوکم خۆش نەویستووە بە نموونە ڕاستەکەی ئەمە کارەساتە زانی. وەڵا کارەساتەوە نابێتەوە شتێکی غەڵەتە و ئەبێ تۆ هەر هەوڵ بەیت هەر لە مناڵیەوە بە شێوەیەکی جوان بە شێوەیەکی یانی هێمنانە لەگەڵ ئەو مناڵەیا بجوڵێیتەوە. من لەگەڵ ئەوەیان نیم بە هیچ شێوەیەک دەست لە مناڵ بەرز کەیتەوە لێی بدەیت. ئەگەر منداڵەکەت هەڵەیە بکات ئایا بە ئامۆژگاری ڕووبەڕووی دەبیتەوە یان بە توندوتیژی؟ بە لێیان هەر هیچ وەرناگرێ ئیلا بە ئامۆژگاری نەبێ بە قسەی خۆش. ئێمە گەر نەوەکانمان لە مناڵیەوە بە جوانی پەروەردە نەکەین دوایی لە کە گەورە بوون کۆمەڵگایەکی سەقەت بەرهەمەیەنین. هیوادارم توندوتیژی بەکار نەیەنن مناڵەکانیان بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی جوان پەروەردە بکەن. محاوەلەشم کردوە دائیمەن ڕاستگۆ بم لەگەڵی. هەر لێی بێیت ئەو هەر ڕقەسوورە بێت. کچ و کوڕ ئێستا بڵێم هەر هەموویان بۆ بێن بە ڕاکردن بۆ ئێرە بێن. هەمووی شەوانە ئاوا بڵێین لە دەوری دوانزە ساڵ و سیانزە ساڵ وانە لەو بلیارانە ئەیان بینی ئەمە قەزیەکە چیە؟ بە توندوتیژی مناڵ بەخێو مەکەن و گەورە مەکەن هاوکاریان بکە ئەونەی کە پێیان ئەکرێ. با ئامۆژگاری باشت پەروەردەی کەی. باشە ئەو مناڵانەی تۆ قەت هەبووە ڕۆژێ لە ڕۆژان هێندە بێزارەکەن هێندە گوێڕایەڵ نەبن کە لێیانە لەگەڵا بەکاربێنی؟ وەڵی مناڵ خۆی لە مناڵێ تۆزێ عجولە ئێستا گەورە بێ بێ بە ئامۆژگاری لەگەڵا هەڵس و کەوتگەی باشە. باشە پێت وایە گەر مناڵێک بە توندوتیژی لەگەڵا بجوڵێیتەوە ئێستا زۆر جار بەداخەوە دایک و باوکی وا هەیە ئەوەندە بە بە قورسی لە مناڵەکەیات ئاسەوار لەسەر جەستەی مناڵەکە جێدەهێڵێت پێت وایە گەر منداڵێک هێندە توندوتیژ بی لەگەڵیدا لە ڕووی دەروونیەوە چۆن چۆن دەروونێکی دروست ئەبێت؟ وەڵی نەتیجەی باش نابێت ئایندەی باش نابێت. باش هەندێ دایک و باوکی ژێ گلیەوە کە نەڵە وەڵاهی ئەوەندە ئامۆژگاری مناڵەکەمان کردووە ئامۆژگاری وەرناگرێت چی بکەم چارم نییە بۆیە لێیەدەم. وەڵی دەوەش دەست دایک و باوک خۆی کەوتووە دایک و باگەی لەوە جێ گوێی نەیاتێ زۆر احتیمان بە مناڵەکانی نەیە دایک و باوکی ژێ باشە لەگەڵیان نا. تۆ تا ئێستا بە ئامۆژگاری ناوتە لەگەڵیان؟ وەڵی من تا ئیسە باشم خراپم لەگەڵیان. پەیامت چیە بۆ دایکان و باوکان؟ وەڵی پەیامی من بە دایک و باوکان پەیامەوەیە بە ئامۆژگاری و بە هەیەکی باش لەگە مناڵەکانی هەڵسکۆتێکی باشیان لەگەڵاگەن و نەتیجەیەکی باشیان هەبێت دوایی. پێت وا نییە ئەگەر منداڵێک بە توندوتیژی لەگەڵ هەڵسوکەوت کەیت لەوانەیە دوای ڕقی لە دایک و باوکیشی بێت؟ وەڵی ئەبێت ئەگەر تۆ بە توندوتیژی لەگەڵا بیت گەورە بووە نەتیجەیەوە بێت. خاوەنی چەند مناڵی؟ وەڵا سێ مناڵ. خوا لێت نەسێنێ یاخوا. جەنابت بۆچوونت چیە لەسەر پەروەردەکردنی مناڵ ئایا توندوتیژی یان پەروەردەکردن و بە ئامۆژگاری؟ وەڵایی بە توندوتیژی نابێ ئیلا ئەبێ بە ئامۆژگاری بێ بە قسەی خۆش بێ بە تەربێتێکی جوان بێ هەتا ئەنجامەکەی باش بێ. باشە تۆ قەت لە مناڵە داوە مناڵەکانی خۆت؟ وەڵاهی لە مناڵ حاڵەکات تا حاڵەکات هەیە بەپێی شەرعیش ئەڵێ هەتا ئەگاتە دە ساڵ لە دوای دە ساڵ مەگەر بە هۆی نوێژەوە کە نوێژ نەکات ئیتر لە وەختا لێدانی بۆ بەکار بێنی ئینا نا. باشە ئەگەر منداڵێک گوێ ڕایەڵ نەبوو هەر بە ئامۆژگاری بۆ من جەنابت ئامۆژگاری مناڵەکان دەکەی هەر گوێ لێ ناگرێت تۆ بۆ نمونە بە مناڵەکە دەڵێ ڕۆڵە گیان شەو مەچۆرە دەرەوە کاکە شەو بە کەڵک نایە تەمەنی بۆ من 6 ساڵە 7 ساڵە پاسکیلێکی پێیە ئەڵێ کاکە مەچۆرە دەرەوە خراپە شەو خوا نەخوازەوە سیارێک لێیە وا یەکێک ڕفانیتی وا تووشی کارەساتێ بوویت هەر بە گوێی نەکردی و هەر چووە دەرەوە لەم حاڵەتەیە چی بکەی لەگەڵیا باش؟ وەڵی لەم لیانەکە مسۆگەر ناکا و مناڵە؟ لیانەکە مسۆگەر ناکا بۆچی ئەگەر لە ئەوەڵ جارەوە تەربێتێکی جوان بێت ئەویش کە لە ئەنجاما وا دەرناچێ بەو شێوە ئەگەر تەربێتێکی جوانی هەبێ لە ئەوەڵ جارۆ کە مناڵ هەتا پێگەێنی لە بەردەست خۆتا بێ و بە تەربێتێکی جوانۆ پێویست بۆ ناکات تۆ کە ئەوە تۆزێ هەرزەکار بۆ خۆی کا بە بازاڕایان بچێتە بەعزێ شوێنێ یان بۆ نمونێ سە سەیرەکەی هەندێک گەنجە بینی هەمووی شەوانە ئاوا بڵێین لە دەوری دوانزە ساڵ و سیانزە ساڵ وانە لەو بلیارانە ئەیان بینی ئەمە قەزێکە چییە؟ قەزێکە ئەوەیە باشتر لە ئەوەڵەوە پەروەردەیە جوان نەکراوە. واتە ئەتەوێ بڵێی وەکو پەندە کوردەکە ئەڵێ ئەگەر دار بە تەڕی نەیچەمێنیتەوە ناچەمێتەوە. ناچەمێت زۆر ڕاست. واتە لە سەرەتا بێ مناڵ پەروەردەکەی لەسەر شتی جوان. زۆر ڕاست زۆر ڕاستە ئەرە وەڵا ئەبێ پەروەردەی کەی لەسەر شتی جوان ئەو وەختە کە گەورە بوو تو بەو کۆنترۆڵ ئەکرێ و مناڵێکی باش دەرەچێ. پەیامت چیە بۆ دایک و باوکان؟ وەڵایی پەیامم ئەوەیە هەر لە ئەوەڵۆ ئاگاداری بنە جارێ بە تایبەتی لەم وەزعە ئەمە خۆتەزانی ئەم وەزعە ئێستا چی لێ هاتووە نیوەی خەڵک ئیبادە بووە نیوەی خەڵک هەمووی خوی شەڕ بووە یەعنی فەرموو دیقەت هەیە مناڵ داوای پارەی لێکا باوکەکە پێی نییە پارەی باتێ بەڕاستی خوی شەڕە بێ ئەبێ زۆر وریابی لەم وەختە بەس ئیتر ئەوەشی کە نەبوو کە داماوە ئیتر خۆ دەسەڵات نییە چی بکا. ڕۆژێ لە ڕۆژان ئەم منداڵانە و هێندە ئیزعاج بکەن هێندە لاسار بن هێندە بێزار بکەن لێیان بیت. لەخوا بەزیابێ باشن عەیبیان نیە مناڵەکان ناوەڵا. قەت لێ نەیاون؟ لێ ماون بەس وەک نەسیحەت وەک شتی خراپ نا. باشە هەندێک دایک و باوکێ بەڕاستی گلەی ئەوەی هەیە ئەڵێ وەڵی منداڵەکەم چارم نییە بۆیە لێ ئەڵێ ناخۆ من جەرگی خۆمە خۆشم ئەوێ خۆ ڕقم لێی نییە کەس مناڵی خۆی فڕنەیەوە بەڵام منداڵەکەم چەندێک ئامۆژگاریەکەم بە گوێیان ناچێت هەتا لێ نێم بێدەنگ نابێ. نەخێر شتی وا نیە بە ئامۆژگاری لە هەموو شتێ چاکترە لێیان بە عەمەل نا سیوای یەتەوە لەسەری. پێت وایە گەر منداڵێک لێی بدرێت زۆر توندوتیژی لەگەڵا بەکار بهێنرێت لە کۆتاییا دایک و باوکی خۆش بێ ڕقی لێیان نەبێ؟ شتی وا نیە ڕەحمی لای نامێنێ. واتە لێیان خۆشەویستی نێوان مناڵ و دایک و باوک ئەکوژێ؟ ناوەڵا خۆشەویستی نیە لێیان. باشە ئەی پێت وانیە هەندێ جار پێویستە کات تۆزێ زبر بی لەگەڵ لەنا تونوتیژی زۆر نا بەس هەندێ زبریت هەبێ چاوسوورکردنەوەیەکە هەبێ بۆی کە مناڵە حساب بۆ بکات تۆ چتە میوانی بۆ نمونە ئەم مناڵە لەوانەیە نێڵە لە میوانەکە دانیشەکو بزان میوانێتە ماڵەکەت لەوانەیە جەو لە تۆ لە میوانەکە شتێک بە هەندێک جار پێویست نییە تۆزێک زبر بی لەگەڵ پێویستە لەگەڵیا کە تۆزێ احترام و ڕێز لە بینابێ باشترە بەرەوەڵا ئەوە کێنە بین ئیحترام و ڕێزەوە. جەنابت خاوەنی چەند مناڵی؟ من دوانزە. باشە لەم دوانزە مناڵەی کە جەنابت هەتە قەت هەبووە ڕۆژێ لە ڕۆژان ئەوەندە بێزارت بکەن لێیان بەی؟ کچ و کوڕ ئێستا بڵێم هەر هەموویان بۆ بێن بە ڕاکردن بۆ ئێرە بێن هەر هەموویان بە بووک و کچ و کوڕ. ئەمە ترسە یان ڕێزە؟ ئەوە عیقاب و سەوابە. سزا و پاداشت. ئەگەر تۆ عایلەیەک پەروەردە بکەی بە شتێکی باش بڵێ ئەو شتە خراپە کوڕم مەیکە. جاری دووەم کردی نەیەڵی بیکات جاری سێهەم کە کردی تۆ عقابی بە عقابەکە چییە؟ ئهمالێکە لە لای عیلەکە ئهمال کرێ وەختێک گەزانی ئەو مناڵە هەستەکە کەوا ئهمال کراوە بە ئهمال کردن بە ئهمال کردن لە ناو پێگەیەنی کە هەڵەیە. لە مناڵیە تا تەمەنی 5 ساڵ و 6 ساڵ نابێ مناڵ لێی بیت چونکی عقل ناگرێ شت بغات بەڵام لە حەوت ساڵی کە چووە عقلی ئەوەی تەفکیری هەبێ پێویستە بە عیقاب و سەواب لەگەڵیا بکەیت تا ئەبێ بە پیاوێکی گەورە ئەو وەختە خازعە بۆ ئەمری باوک و دایکی. جوانە هەندێ مناڵ هەیە ئامۆژگاری کاری تێ ناکات ئیلا هەرەبێ لێی بەیت ئەمە خەلەلەکە مناڵەکەیە لە سروشتا یان دایک و باوکە نەیزانێ پەروەردەی کا. پەروەردەکردنی مناڵ بە لێدان چاک نابێت لەوانەیە ئەو شتە کە تۆ بڵێی بە لێدان لێی بەیت زۆرتر ئەو حەقدی لەسەر وەرەگرێ. بەڵام بە ئیهمال کردن باشترین شتە عیقابی بدەی عیقاب چۆن چۆنیە شتێک کە ئەزانیت کردوێتی و مخالفەی کردووە و قسەی لەگەڵا ناکەن و ئیهمال یەکەن و ئەملاولا دوایی کە زانیتان ئاشتان کردو سەوابێکی بەرێ پارەیەکی بەرێ ئەوە بۆیە وام کردەوە نەکرد ئەوە پەروەردەی باشترین پەروەردەی عایلە عیقاب و سەواب بژی بەخێر. ئەم بەڕێزە پێی وایە منداڵ ئەبێ سیستەمی سزا و پاداشتی لەگەڵا بەکار بێنیت کاتێک کە هەڵەیەک ئەکات تێگەیەنی کە هەڵەیە ئەویش بە ئیهمال کردن زۆر ڕووی نەیتێ زۆر خۆشەویستی جارەی نەدەیتێ نازی زۆر نەکێشیت هەموو ئەندامانی خێزانەکە لە پشتی یەک بن و هاوکار یەکتر بن نەک دانەیەکیان ئیهمالی کا و ئەوی کە بچێ ئاشتی کاتەوە لەم کاتەیە ئەم منداڵە ڕەنگە سەری لێ بشەوێ و وا هەست کات کە ئەو کەسەی پشتیوانی لێ ئەکات ئەم کەسە ئەم کەسە بە حەق ئەزانێت و ئەوەی کە پشتیوانی لێ ئەکات حەقە بۆیە هیوادارین ئەم پیاوە بەڕێزە ئامۆژگارێکی جوانی کردین نمونەیەکی جوانی باس کرد سیستەمی سزا و پاداشت لەناو خێزاندا ئەتوانێ بڵێن جوانترین هۆکارە بۆی کە مناڵێکی باش ئێستا پەروەردە کەین. سزایەک نا کە تونوتیژی و لێیانی بەدواوە بێت کە گرێی دەروونی لەسەر دروست کات، بەڵکو ئەوەی کە ئەم بەڕێزە فەرمووی ئیهمال بکرێت، خۆشەویستی کەم بکرێتەوە تا تێئەگا لەوەی کە هەڵەیە، بۆی جارێکی تر ئەو هەڵەی دووبارە نەکاتەوە. پەروەردەکردنی مناڵ بە تونوتیژی باشە، بە لێدان باشە یان بە ئامۆژگاری کردن؟ بە ئامۆژگاری کردن. مەسەلەن چۆن؟ تۆ ئەگەر مناڵێکت لاساری بکات، مناڵێک کە گوێڕایەڵی تۆ نەبێت، گوێڕاڵی دایکی نەبێت، چۆن ئامۆژگاری ئەکەیت؟ وەڵا ئیتر بە ئامۆژگاری جوان و بە قسەی خۆش و ڕەفتاری شیرین ئامۆژگاری کەی، بە لێدان و توندوتیژی هیچ ئیسفادەی لێ ناکات. باشە هەندێ دایک و باوک گلەیی وا کە ئەڵێ منداڵەکانمان گوێڕایەڵمان نین، هێندە ئامۆژگاریمان کردوون بێزار بووین لێیان، تاقەتمان چووە، ئیلا هەر ئەبێ لێی بەین ئەمجارە منداڵە بێدەنگ ئەبێت، تۆ لەگەڵ ئەمە هەی؟ لەگەڵ ئەوان نیم نا. ئەی هۆکاری ئەوە چیە ئەو مناڵە وا بە ئامۆژگاری حەل نابێ ئیلا هەرەبێ لێ بیت تا هەندێ مناڵێ بەڕاستی من دیومە یعنی هەتا لیانەکە نەخوات دانانیشێ بێدەنگی. وەکو ڕشتێک ڕاهاتن وایە ئیتر وەکو شتێک لە مناڵیەوە بڵێن فێر بووە بە لێدە بەو لێدانە نەبێ ڕاستە فەرمی قسەکەی تۆش وایە بەو لێدانە نەبێ این نابێت. باشە ئەگەر مناڵێ بە توندوتیژی پەروەردەی کەیت لێی بیت پێت وایە دایک و باوکی خۆش بوێت ڕقی لێیان نەبێت؟ کەمان ڕقی لیان نەبێت ڕق هەر ڕقی لە دڵیا بەرامبەریان ئەبێت تۆزێ ئەبێت دەڵێ. لێرەوە پەیامت چیە بۆ دایکان و باوکان بۆ پەروەردەکردنی منداڵێکی باش کە لە دواییا کەسێکی باشیان لێ دەرچێت، دەروونیان تەندروست بێت، ڕەفتاریان تەندروست بێ؟ بە قسە و ڕەفتاری شیرین و بە توندوتیژی لەگەڵیانا ئین نەکەن و بە قسەی خۆش و شیرین بە ئەخلاق و ڕەوشتی ئیسلامیانە و جوانانە ڕەفتاریان لەگەڵا بکەن. هیوادارم بۆ ئەو دایک و باوکانەی کە بەو شێوە لەگەڵ مناڵەکانیان بجوڵێن. بە زۆری ئەرکی مناڵ لەسەر دایکە لە ڕاستیا چونکە پیاو ئەچێتە دەرەوە بۆ کەسابەت و وین ئەو لە 80%ی بەر دایک ئەکەوێ ئیتر ئەو 30%ی بەر باوک ئەکەوێ باوک ئێواران ڕا تۆ ئامۆژگاریەکانی مەسەلەن ئەو شتانەی دایک پێی وتووە بە مناڵەکانی چی ئەکا چی ناکا مناڵ چۆن ئەڕواتە دەر چۆن ناچێتە دەر هەڵسوکەوتی چۆنە لە ناو ڕەفیقەکانیا چۆنە خراپە باشە. باشە تۆ قەت هەبووە لە مناڵەکانە بی لەسەر ئەوەی کە گوێڕایەڵە نەبوون لەسەر ئەوەی کە لاسار بوون لەسەر ئەوەی کە. مناڵەکانی من لەو تەمەنانین لە ڕاستیا مناڵی من لەو تەمەنانیە لە ڕاستیا بۆ لێدان چونکە تەمەنی هەشت ساڵە تۆ هەشت ساڵ لە چیە دێ بە ڕاوێژکاریەوە بێت تەمەن مناڵ مناڵ تەمەنی بچووک بوو بەس بە قسەیە بێت چاکی بێت. هەندێک دایک و باوک هەیە گلەیی ئەوە کەن وەڵاهی ئەوەندەمان ئامۆژگاری مناڵەکانمان کرد و خۆشمان تاقەتمان چووە و ڕز بووین لێی چی بکەین چارمان نییە بۆنە پێی ئەڵێم شەو مەچۆ دەرەوە پاسکیلەکەمە بە دەرەوە بۆنە پێی ئەڵێم ئەڕۆیتە دەرەوە بۆ کۆڵان یاری ئەەکەی دوور مەکەرۆ زۆر لە ماڵ هەندێک مناڵ هەیە بۆ نمونە ئەڵێ ئەڵم دانیشە لەوان ڕۆبێنیان با تۆ ئیسراحەت کەم ئەخەوم ئیسراحەتم لێ تێگایە چارە بنیە ناچارم لێ بم تۆ ئەڵێ چی لەسەرە بە تەمەن بۆ تەمەنەی گۆڕێ ئەگەر تەمەنی لە پشتی دە ساڵ و دوانزە ساڵەوە بەڕاستیەوە بێ تر باوک زۆر چاوی تێوە بێت ئەگەر بکرێت وەکو هاوڕێ هەڵسوکەوتی لەگەڵا بکا باشترە وەک لەوەی بە توندوتیژ. لە دە ساڵ بەرەو خوار لێدان لەوانەیە هەر بشترسیەوە لە ڕاستیدا بۆ تەمەن دەورە بینی ئەگەر لە پشتی دە ساڵەوە بوو بە تەسەوری من وا باشترە وەکو هاوڕێک هەڵسوکەوتی لەگەڵ بکەیت. لێرەوە پەیامت چە بە دایکان و باوکان؟ وەڵا هیوادارم بە قسەی باش هەڵسوکەوت بکەن لەگەڵ مناڵەکانیان. ئەگەر منداڵەکەت هەڵەیە بکات، ئایا بە ئامۆژگاری ڕووبەڕووی دەبیتەوە یان بە توندوتیژی؟ بەلیان هەر هیچ وەرناگرێ ئیلا بە ئامۆژگاری نەی بە قسەی خۆش. ئێمە گەر نەوەکانمان لە مناڵیەوە بە جوانی پەروەردە نەکەین دوایی لە کە گەورە بوون کۆمەڵگایەکی سەقەت بەرهەمەیەنین. هیوادارم توندوتیژی بەکار نەیەنن. مناڵەکانیان بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی جوان پەروەردە بکەن. محاوەلەشم کردوە دائیمەن ڕاستگۆ بم لەگەڵی. هەر لێی بێیت ئەو هەر ڕقلەسوورە بێت. کچ و کوڕ ئێستا بڵێم هەر هەموویان بۆ بێن بە ڕاکردن بۆ ئێرە بێن. هەمووی شەوانە ئاوا بڵێین لە دەوری دوانزە ساڵ و سیانزە ساڵ و ئەوانە لەو بلیارانە ئەیان بینی ئەمە قەزیەکە چیە؟ بە توندوتیژی مناڵ بەخێو مەکەن و گەورە مەکەن هاوکاریان بکە ئەونەی کە پێیان ئەکرێ. پەیامەکانی هاوڵاتیان لە ناحیەی عەربەتەوە بەو جۆرە بوو، بۆ پەروەردەکردنی منداڵێکی باش و دەروون تەندروست و ڕەفتار تەندروست پێویستە ئامۆژگاری بکرێت، پێویستە منداڵ دوور بێت لە هەموو توندوتیژییەک بۆی ئەم منداڵە گرێی دەروونی لەسەر دروست نەبێت، بۆی ئەم منداڵە لە گەورەبوونیدا ڕقی لە دایک و باوکی نەبێتەوە. هەندێک لە هاوڵاتان پێیان وایە ئەگەر تونوتیژی لەگەڵ مناڵە بەکار بێنیت ئەوا دواجار دایک و باوک خۆشەویستی ئەو منداڵە دەست ئەدات. هەندێکی تر پێیان وایە پێویستە منداڵ لە منداڵیەوە ڕای بهێنیت لەسەر پەروەردە جوانەکان بۆ ئەوەی لە گەورەبوونیدا وردە وردە لەسەر ئەو ڕەفتارە جوانە ڕابێت و ئیتر پێویست بە تونوتیژی نەکات. بە کۆی گشتی هاوڵاتیان پێیان وایە بە قسەی خۆش و ئامۆژگاری مناڵ دێتە سەر ڕێگەی ڕاست نەک بە تونوتیژی کردن. ئێمە هیوادارین دایکان و باوکان دوور بن لە هەموو تونوتیژییەک بەرامبەر منداڵەکانیان بۆ ئەوەی منداڵەکان هەست بە کەمی نەکەن، بۆ ئەوەی منداڵەکان منداڵێکی ترسنۆک و شەرمنیان لێ دەرنەچێت لە داهاتوودا، بۆ ئەوەی منداڵەکان دەروونیان تەندروست بێت و دایک و باوکیان خۆش بوێ و ڕقیان لێ نەبێتەوە. کوردەواریش دەڵێت، بە توندوتیژی کار ناچێتە سەر، مار بە قسەی خۆش لە کون دێتە دەر. پەیامی ئەم جارەشمان لە ناحیەی عەربەتەوە گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.